واللهی دایک و باوک دەنگیان ڕەنگیان بۆنیان ناویان زۆر تایبەتە بە ئەڵڵا لە ماڵەوە زۆر تایبەتە ئەو من چەند ساڵە باوکم مردووە بە ئەڵڵا ئێسەش ناویە بسم و چرکە بەلاشەما دێت بە ئەڵڵا ئێستا شوێنەکە ئەبینم لە ناخۆ ئەکوڵێم بۆی بە ئەڵڵا ئێسەش دەنگ و ڕەنگی ئەبیسم خەریکە لەت ئەبم لە چاوی دووری باوکم ئەوە دایکیش بچێتە سەری خەم لە دوای خەم بەڵام خوا ئاسانیەکە ئەو کەسێ لەمە ئەزانێ کە دایکی لە نەزابێ دووری باوکی چەشت بێ ئەو کەسە ئەزانێ دووری ئازیزان چەند ناڕەحەتە بۆیە تا دایکت ماوە تا باوکت ماوە ڕێزی بگرە بە ئەڵڵا ئەوەندەی خۆمم ناسی بێ تا ئەم تەمەنەش ئەوەندەی ئەم دوو هەفتە هەستم بەبێ نازی نەکردووە هەستم بەبێ دایکی نەکردووە